لاوی خوای گەورە لە سەردان بینەرانی خۆشەویستم لە هەر شوێنێک دەمبینن سلااو و ڕێزی حرمەتیشم قبول پەرمن. ئەلێ کەس ناوی نابرە سوول لەسەر ڕێگەدا نیش بۆی ناوی بەرن. من وەکو پیسی بینین ژینگە قسەی لەسەرەکەم ئەم سیارانەیکی من تۆ گوێزنەوە لە هەورازەکان خۆیان بەتاڵەکەنەوە. چی من تۆکانیان لەسەر جادەکیرەکە ئەرژن و ئەڕۆن. دوێنێ ئالێرا لە ژێرم پردە چی من تۆکەی ڕستووە ریشپیەکی بە تەمەەن چوب و گسکی هێنا بوو پاچێ کردەوە. یعنی تاکەی ئەم خەڵکە شعوری نیە بەسەدا جا خراپترین شتیش ئەو چی من تۆ کەژێ سیارە لە دواتەوەی پەرچێکی بەرەکەوێ. منی وادارم ئەم بەڕێزانێ کە ئەم کەپسنانیان پێ ئەم چی من توانە گوێزنەوە خۆیان خاڵی نەکەنەوە لەسەر جادە گشتیەکان. جادێ هەمووە بێ بە تاسە بۆچی یعنی ئەگەر تۆ بەشەری ئەنوە هەموو جادەکان کلااو کلااو چاڵە بیکەرە چاڵی جادەکانەوە. منۆکو ژینگەی پیسی بینین قسەی لەسەرەکەم خۆشەویستان هیوادارم تێبینیەکانیان ئەو بەڕێزانی کەیان بینین و سیارانە خۆیان بەتاڵەکەنەوە ژمارەکەی بگرن و بێن بە کۆمپانیاکە. سەبارەت بە ڕۆژی کەش و ئاهەوە کاریگەری شەپۆلی پاڵەپەستۆی دەریای ناوەڕاست و قوتبی نزیک بۆتەوە لە سەر نوورەکانی کەناری دەریای ناوەڕاست وڵاتانی بلادی شام و لە تورکیا باران باریندا ڕۆژ ئاواکەی دەست پێکردووە لە سووریاش لە دەوری لازقی و ئەو ناوچانە باران بانێکی کەم هەیە لە لوبنان بە هەمان شێوە بەڵام بۆ بەیانی زیاد ئەبێ لە دووشەممە و سێشەمە لە وڵاتانی شام باران بارنەکە بێ بۆ سێشەممە پاش نیوەڕۆکەی بۆ هەرێمی کوردستان دێت باران بارینەکە بە بریجی ئاواز جیاوازە ناوچە جاجیەکانی سەر تاسەری هەرێمی کوردستان ئەگەری ناوچەی گرمیانیشەیە والله وەعلەم ئەمە ناتوانین چکە دوێنێ و پێرێ ئیتالیا بە تەمای باران بارین نەبوو بووە بە لاپاو لە هەندستان لاپاو زەرەر و زیانێکی زۆری داوە لە ئەندەنووسیا بە هەمان شێوە لە چین گیان لە دەستانێکی زۆرش بووە بەهۆی لاپاوەکە پێشبینیکی نەکراوە. ئەمە پێشبینیەکەن لەسەر باران بارینەکە ئەگەر بێتە ناوچەکانمان ئینشاءڵا بارانی ڕەحمەت و بەرەکەت ڕووە کاتە ناوچەکانمان بەهۆی شێوە پلەکانی گەرما دابزێت. هەتا ئەمڕۆ بەیانیش پلەکانی گەرما هەر زیاترەکە لە تێگرای ساڵانی ڕابردوو لە مۆرزەدا لە ڕۆژی سێشەمەوە پلەکانی گەرما دابزێت سەر تاسەری بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست و هەرێمی کوردستان و عێراقی بە هەمان شێوە. لە هورمێ پلەکانی گەرما سیویەک بە یانزە پلێ نزمترین مابات بەرزنی سیوسێ نزمترین پانزە پلە سنە بەرزترین سی و پێنج نزمترین سیانزە پلە کرماشان بەرزترین سی و شەش نزمترین چواردە پلەی سەدی خورم ئاوا بەرزترین سی و پێنج نزمترین شانزە پلەی سەدی ئیلام بەرزترین سی و چوارە و نزمەکەشی هەژدە پلەی سەدیە. دێمە باشووری کوردستان هەولێری پایتەخت بەرزترین چل و دوو نزمترین بیست و سێ سلێمانی بەرزترین سی و نۆ نزمترین هەژدە هەڵەبجە بەرزترین چل و یەک نزمترین بیست و سێ کەرکووک بەرزترین چل و سێ نزمترین بیست و چوار و کەلار و کپری و خانەخینج بە هەمان شێوە لە چل و چوارە چل و سێ و چل و چوار دهۆک بەرزترین چل نزمترین بیست و دوو پلەی سەدیە. لە ڕۆژ ئاوا پلەکانی گەرمایش لێۆش بەرزە بەڵام ڕۆژی دووشەممە هەیە ئەگەر هەیە باران بانیەکەی ئەم شەپۆلە بگاتە ئەم ناوچانەش. ئێستا لە قام شوێ بەرزترین چل پلە و نزمترین بیست و یەک پلەی سەدیە هەسەکە بەرزترین چل و یەک نزمترین بیست و دوو پلەی سەدی کۆبانی بەرزترین سی و هەشت نزمترین بیست پلەی سەدیە ئەپرینیش بەرزترین سی و شەش نزمەکەشی حەبە پلەی سەدیە. باشە شەو ساردە لەو ناوچانە داێتە بە ڕۆژ گەرمی دوێ هەر شەو خۆش. باکوور بەیانی باران بارینەکە نزیکە بێتۆ لێ ئێستا لە ڕۆژ ئاواکەی باران بارین هەیە بە لێزمە و بە خوریش وان بەرزترین بیست و حەوت نزمترین سیانزە پلەی سەدی ئامەد بەرزترین سی و هەشت نزمترین هەژدە پلەی سەدی ئەزروون بەرزترین سی نزمترین یانزە پلەی سەدیە دێرسین بەرزترین بیست و سی و دوو نزمترین دوانزە پلەی سەدی سێباز بەرزترین سی و سێ و نزمترین دوانزە پلەی سەدیە. دێمە سەر پلەکانی گەرما لە وڵاتەکانی ئەو وڵات پایتەختەکانی دراوسێمان هەولێری پاتوان بەرزترین چل و دوو نزمترین بیست و سێ پلەی سەدیە تاران بەرزترین سی و سێ نزمترین بیست و یەک پلەی سەدی دوبەی بەرزترین سی و هەشت نزمترین بیست و نۆ پلەی سەدی بەغای پیدرال بەرزترین چل و سێ نزمترین بیست و چوار پلەی سەدی هەتا دێتە ئەوان لێ خۆڵبارینیان هەیە سە کەمە خۆڵبارنەکە زۆر کەمە بەڵام لە دووشەممە و سێشەمە خۆڵبارنەکە زۆر بێتکە خێرای باکە لە ڕۆژ ئاواوە زیاد دەبێت. دیمەش بەرزترین سی و حەوت نزمترین نۆزدە پلەی سەدیە ئەنقەرە بەرزترین سی و سێ و نزمترین چواردە پلەی سەدیە سەرنج بن خۆشەویستانەوە شەپۆلی هەو چڕەکانە کە نزیکە بێتەوە لە ناوچەکان بۆ باران بارین.
بو اروپا ستا سری باران بارین د زور به زوري نو چکان هه شهر او شهرکان به من چو به تایبتی ولاتان اسکندنافی لسوید مرو له بشورکه باران بارینی کی زوري شه استکهلم برسین 15 زمتی حوپلی سدی برلین برسین 16 زمتی حوپلی سدی بارانی ستا سری بو المانیا له پاریس له فرانسه باران بارین له بشورکه پلکان ګرمه 19 به 8 پلی لندن برسین 18 زمتی د پلی سدی ویانا برسترین 14 نظمترین 8 پلیسدی اسینا برسترین 32 نظمترین 21 پلیسدی ل ایتالیا دونه پیره باران بارینه کی زور هب ولم ناو چاله دوربری با کور ایتالیا سستوی نمسا شستور هیلو با باران زره روزیانی بخواله ما جانیش بو لا اسپانیا به همان شو ل بشوری روشلاته کی باران بارینه کی شستور هیلو سودان هر هیچ هر بارانه ک بر دوامه و داوای مساعداتی شکن بلان توزیگ دیو او آواروشانا بیلزد لباکوری افریقا باران بارین تنها و تنها لدوری بری تونسه لمصریش لدوری اسکندر او ناوشانا باران بارینه چی کمی هی قاهره برسین 33 نزمتین 32 پلیسدیه تونس برسین 28 نزمتین 24 پلیسدی طرابلس برسین 29 نزمتین 24 پلیسدی جزائر برسترین 27 نزمترین یا 21 پلیسدی سرنج من خوشستان شست و رهیلی باران بارینه که چند زوره عدیز بابا برسترین 22 نزمترین 11 پلیسدی و بردوام باران بارین بردوام لو نوچانه خیل استیوا همیشه باران بارینه که زوری که زور به و کاتیشه به بلافا و شست و رهیلی دیمه سر روشی که شوال امریکا باران بارین هیل روش آواقی بپریز لە ناوچەکانی کەنەدا دەستی پێکردووە بە تایبەتی لە تۆرنتۆ ئەو ناوچانە و دەوروبەری تۆرنتۆ بەرزترین 26 نزمترین 19 پلیسەدی نیویۆرک بەرزترین 30 نزمترین 21 پلیسەدی واشنگتۆن بەرزترین 30 نزمترین 19 پلیسەدی مێکسیکۆ بەرزترین 24 نزمترین 14 پلیسەدیە لەم ناوچانەدا لەوری پەناما هەمیشە گەردەلوول و تایفون و هەریکانی تیا شەست و ڕهێڵە و بابەرە بەڵام ئەوانێک بەجەکان لەوایە باکەی بەهێزە کە چنەکە بۆ بەحرا ئاوەکە هەڵا لە زۆر شوێنە شاوک و یاریکردن خۆیانەنە بەر شەپۆلی بارە ئاوەکەی کە باکە هەڵیەگرێ بۆ ناوچەکانە لە بەرازیل سەرنج بن هەورێکی چڕی لەسەرە باران بارینێکی شەست و ڕهێڵەی زۆر هەیە لە پیرۆژ بە هەمان شێوە باران بارین هەیە ئێستا پلەکانی گەرما لە کاراکاس 28 بەرزترین نزمترین 18 لیما پایتەختی پیرۆ بەرزترین 20 نزمترین 14 پلیسەدیە لە ئەرجەنتینیش باران بارین هەیە بوینس ئایرس 20 پلە بەرز نزمترین 16 لە بەرازیل باران بارین و شەست و ڕهێڵە زۆر بە زۆری شارۆچکەکانی کردۆتەوە ساپاڵۆ حیاتەکەش پلەکانی گەرمای بەخوا 21 بڕوا ناکەم خەڵک بوێرێ بچێتە دەرەوە ساردە ئەوە نەما بچێت لە بەرە تاوەکە خۆی وەکو شفتە هەڵخا یمە ئوسترالیا لە ئوسترالیا لە باشووری ڕۆژئاواکەی شەست و ڕهێڵە و بارینێکی زۆر هەیە لەم ناوچانەدا لەم ناوچانەشدا بە هەمان شێوە لەم ناوچانەش بە هەمان شێوە ئیتری باران بارین دەست پێکا و پلەکانی گەرماش لەگەڵیا ڕوولە بەرزبوونەوە ئەبێسکێتر مەوسمی هاوینەوان پێیان ناوە بە مەوسمی هاوینۆلێ داروین بەرزترین 33 نزمترین 24 پلیسەدی سیدنی بەرزترین 24 نزمترین 14 پلیسەدیە ئەم تەیار لەم ناوچانەدا دایمە باران بارین هێشتکرد دەریا و وشکانی دروستە بێ نەسیمی بە ڕوو بە هەر شەپۆلەکانی ئەوەتە بێ بۆ گەردەلول و باوبۆران و لافا و لەو ناوچانەدا هەمیشە بە بەردەوامی لە ئاسیا چین هەندستان بەنگلادیش ئەندەنوسیا باران و شەست هەتا دوێنێ بەخوا لامە دوێنێ پێرت لە چین گیان لە دەزانیش هەبووە پاکستان هەتا ئێستاش ئازوقەی بووە بن سەبەتە خۆراکی وەگەێنێ ئەمانە زۆر کێشەن کە ڕوبەڕووی مرۆڤایەتی بۆتەوە لەسەر ئەم هەسارەیە لە شوێنێک باوبۆران لە شوێنێک وشکەساڵی لە شوێنێک گەردەلول لە شوێنێک گارمان لە شوێنێک خۆڵباری هەمووشی چێ بەرپرسەلەی مرۆڤ پەچینی پایتەختی چین پلەکانی گەرمای بەرزترین 31 نزمترین 15 پلیسەدیە لە بانکۆنگ بەرزترین 31 نزمترین 26 پلیسەدیە ئەوە ئەم ناوچانە هەرهی دامە شەست و ڕهێڵەیانێ بەڵام لەوێ کە تا ئەسەش پاکستان ئارامی تێنەکەوتووە ئەو شەست و ڕهێڵە و بابۆرانی گرتووە ئێستەش لە زۆر شوێنە ئاو نەهاتوەتە دەرێ چ
که زور شونیان کشیه بلامام مترسیکانی مترسیکانی لافاو درمی کی زور خرابه لام کرونا که الان خریک تابه ام خراب تری که چون کسرجم جانی و هاوریتی مرف المرافق الحیات اگوره باری آبودی تندروسی جینگی کمالاتی هموی لشیراز افشاره خواه بخاطر رحمتی خو رحمان فکر نمان گین تو آستا بارانی جباره انشالله بارانی رحمت بخو عبس دانشن بخیر باشه خو عبس.